گوێ بگرن لە هەندێک لەو هیممەت بەرزانە، لەو خاوەن ویست و ورە بەرزانەی ئەم ئوممەتە کە ئەم دینەیان گەیاندووە بە ئێمە و سەیری ویست و ئیرادەی خۆت کەرەوە بزانە تۆ لە کوێی ئەم عالمە گەورانەیای. تۆ سەیرێکی خۆت کەرەوە بزانە لە چ ئاستێکا وەستاوی، لە چ بارودۆخ و زەمانێکیشای. دارمی و ئیمامی ئەحمەد ڕەحمەتی خوایان لێ بێ ئەگێڕنەوە، ئەم ئیمامی ئەحمەدە بەڕێزەی کە لە 904 سەحابیەوە مەسنەدەکەی گێڕاوەتەوە. مەسنەدی ئیمامی ئەحمەد کە وتمان 50 مجەلەدە چاپ کراوە ئێستا، تەحقیقی شێخ ئەحمەد شاکر و عەلامەی گەورە و فەرموودەوانی گەورەی میسر، 50 مجەلەدە ئێستا لە 904 سەحابیەوە ڕیوایەتەکانی هێناوەتەوە. وە هەروەها ئیبن سەعد ئەگێڕنەوە کە ئیبن عەباس ڕەزای خوای لێ بێ فەرمووی، لما مات رسول الله صلى الله عليه وسلم قلت لرجل من الأنصار، دوای ئەوەی پێغەمبەری نازدار علیه الصلاة والسلام کۆچی دوایی کرد بە یەکێک لە کابرایەکی ئەنصاریم پێم ودوتم، هلم یا فلان فلنطلب العلم، هلم یا فلان فلنطلب العلم فإن أصحاب رسول الله صلى الله عليه وسلم أحياء. وتم کاکە هەستە با بڕۆین بکەوینە علم وەرگرتن لەم سەحابانەی پێغەمبەر صلی الله علیه وسلم مادام زیندون و علمەکەیان لێ وەرگرین. قال عجبا لك يا ابن عباس ترى الناس يحتاجون إليك وفي الناس من أصحاب رسول ومن في الناس من أصحاب رسول الله صلى الله عليه وسلم ومن فيهم. کابرا وتی باشە ئیبن عەباس خەڵک دێ لە تۆ ئەپرسێتەوە، خۆ مەعلومە ئیبن عەباس فەقیهی ئەم ئوممەتەیە، زیرەکترین کەسی ئەم ئوممەتەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دوعای بۆ کردووە. کابرا سەری سوڕما وتی باشە ڕووی علم لە کێ وەرەگریت تۆ؟ فەرمووی فتركت ذاك وأقبلت أطلب، وازم لە کابرا هێنا و خۆم ڕۆیشتم کەوتمە علم کۆکردنم، چونکە ئەزانم کە ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خزمەتیا بوون و من لەوێ نەبووم کە وەختێک ئەو حەدیسەیان وەرگرتووە، کەوابوو کاتی خۆیەتی کە بڕۆم بپرسم بۆی حەدیسەکە وەرگرم. ئەفەرمێ ڕۆیشتمە بەر دەمی ماڵی یەکێک لەو سەحابە بەڕێزانە و دانیشتم. خۆڵ و تۆزە هات بەسەر دەم و چاوما و بەو گەرمایە چاوەڕێم کرد هەتاکو دێتە دەرەوە. وەختێک کە هاتە دەرەوە تەعەجوبی کرد، فەرمووی یا ابن عم رسول الله صلی الله علیه وسلم ما جاء بك ما حاجتك، ئامۆزای پێغەمبەری نازدار علیه الصلاة والسلام ئەوە چی پێویستیەکت هەیە کە لێرا دانیشتووی، چی هێناوتی بۆ ئێرە؟ فەرمووی حدیث بلغنی ترویه عن رسول الله صلی الله علیه وسلم، فەرمووی وەڵا بیستومە کە حەدیسەکەیە جەنابە دەیگێڕیتەوە لە پێغەمبەری نازدارەوە عەلەیهی سەڵات وەسەلام، بۆی بۆم بگێڕیتەوە بزانم حەدیسەکە چییە. کابرا فەرمووی ئەلا ئەرسەلتە ئیلەی، ئێ کاکە کەسێکت بە شوێنما بناردایە تاکو بهاتمایە خزمەتت. فەرمووی ئەنە ئەحەق ئەن ئاتیک، نا تۆ شایەنتری من بێمە خزمەت. قال فبقي ذلك الرجل حتى إن الناس اجتمعوا علي فقال هذا الفتى كان أعقل مني، ئەم گەنجە لە من ئاقڵترە کە هاتوو حەدیسەکان کۆکات. سەیری کەن برانی بەڕێزم، حەریص بوونی یەکێکی وەکو ئیبن عەباس ئەم عالمە گەورەی ئەم ئوممەتە چۆن سوورە لەسەر ئەوەی کە مادام پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام کۆچی دوایی کرد و تازە مەجالی ئەوە نەما لێی بپرسنەوە لەسەر ئەحکامەکان، کەوابوو ئەبێ حەریص بێ لەسەر ئەوەی زوو بڕوا لە سەحابێ بەڕێزەکانەوە وەربگرێ.